مامۆستا گیان، من لە شەریکەیەکی مواد غذایی کار دەکەم. باشە. ئەو شەریکە برێمەت و نزیکەوە ساڵەکەم لەوێ کار دەکەم. ئەو جاوکی کو برێی لەسە ئەو ئیشەی مورتاح نیمە، کو بڵێ بچێ سە کارەکە دڵت زۆر توندە، وەخت نەمایان دڵت بتەقێ. یعنی زۆر جار ئەشیای expire نوێ دەکرێتەوە، ئەفرۆشنەوە خەڵک. ئەو زەمنیش ها یعنی وچی وەکو هاکوی برێ و نەرێی، ئەمن هە لەگەوان هە بەشدارم، چونکە من هە لەگەوان ئیش دەکەم. لەوانەیە زۆر جار بە دەستی خۆم ئەو ئیشەم کردبی. الإثم ما حاک فی صدرک وکرهت ان یطلع الناس علیه، ئەمە کورتترین پێناسەی تاوانە. یەعنی ما حاک فی صدرک، لە دڵەوە پێت ناخۆشە، لە دڵەوە خەفەتباری، لە دڵەوە مورتاح نیت، وکرهت ان یطلع الناس علیه، وە حەزیش ناکەی خەڵک ئەو تاوانەت ببینێت. بۆیە قوربان گیان کاتێ تۆ خواردنی expire ئەدەی بە کەسێک، تۆ ئەم کەسە ئەکوژیت، بکوژی ئەم کەسەیت. شەرت نییە بکوژ هەر ئەو کەسە بێ کە گولە ئەنێ بە سەری خەڵکەوە و خەڵتانی ئەو کەسە ئەکات و خەڵتانی خوێنێکە و ئەیکوژێت. ئەوەی کەوا شتی ماوە بەسەرچوو expire ئەدا بەو خەڵکە، ئەو خەڵکەش قاتڵە. بۆیە تاوانەکەی تۆ تاوانێکی بچووک نییە، تاوانێکی زۆر گەورەیە، جورمێکی زۆر زۆر گەورەیە، یانی ئەبێ لەوە موجریمتر هەبێ، ئەبێ لەوە ستەمکارتر هەبێت، خواردنێ بدا بە خەڵک کە ئەو خواردنە بەسەر چووبێ و expire بووبێت؟ یانی تۆ سەیری کە قوربان گیان، ئەتوانی ئەو خواردنەی کە بە خەڵکی ئەدەیت، ئەتوانی بە دایکی خۆتی بدەیت؟ دڵت دێت؟ مامۆستا یعنی زۆر زۆر جار یعنی کەسەکانیشم بینیون، زۆر برادرم بینیوە، زۆر خزم و کەس و ناسیارم بینیوە، پێم گوتین، ئاگادارم کردینەوە، پێم گوتینەوە ئەو شەریکەی مەکەڕن. باشە کاتێک کە تۆ دڵت نایە ئەو خواردنە بدەی بە دایکت، چۆن دڵت دێ دایکی خەڵک بکوژیت؟ چۆن دڵت دێت جەرگی خەڵک؟ وەڵا مامۆستا من دڵم نایە، بەڵام مەجبوری نەبێم ئەو ئیشەی ناکەم. نا قوربان گیان، مەجبور نییە، مانای ئەوە نییە ئەگەر ئیش دەست نەکەوت تۆ بڕۆی پیاو بکوژیت، تۆ بڕۆی دزی بکەیت، تۆ بڕۆی داوێن پیسی بکەیت. نا قوربان گیان نا، ئینسان زۆر عەزیزە، ئینسان ئەبێ زۆر بە سەربەرزانەوە بژێت. یانی نانی زەلیلی مەخۆ لە هیچ شوێنێکا، لە بر درگای هیچ کەسێکا بە زەلیلی مەوەستە بۆ پاروویەکی نان. کورە قوربان یە من هەموو جا ئەوەم وتووە، قەرەجێ لەسەر ئەو جادەی هیچ دەزمایەکی پێ نییە، باشە هیچ دەزمایەکی پێ نییە، ئێواران ئەڕواتەوە بە تورەکەیە پارەوە ئەڕواتەوە و هیچ بزنز و هیچ ئیشێکیشی نییە، تەنها ئەوەیە لە درگای خەڵک ئەدات، سواڵ ئەکات و دەست پان ئەکاتەوە. تێگەی قوربان گیان؟ شێتێ لەو بازاڕەیە ئەوانەی کەوا بە پێیان وتێ بەخشراو، خۆ هیچ دەزمایەکی نییە، گیرفانی حەتاڵ و بەتاڵ یەک فلوسێکی تیا نییە، ئەڕواتە هەر مەتعەمێکەوە تێر سکی خۆی نان ئەخوات. کەواتە قوربان گیان خوای گەورە هەتا ئەم سەرە با ڕزقیش ئەدات، بۆیە عەزیز بژین، سەربەرز بژین، بە هیچ شێوازێک بە هیچ شێوازێک سەر نەوی مەکەن بۆ خواردنێک کە خواردنەکە حەرام بێت.